گۆرانی لێوت شوراوی ناوێ بۆ خۆی زۆر شور و ئاڵا، داواکاری کاکە ئاراسی باوکی بە سۆز و ئینازە، پێشکەش بە ئاراز و بە کارزان و بە هەورامان و بە ڕێباز و سەرکەوت و هەرێم و ئاسۆ و هەوراز سڵاویان لێ بێ. شوراوی ناوێ بۆ خۆی زۆر شور و ئاڵا، لێوە شوراوی ناوێ بۆ خۆی زۆر شور و ئاڵا، چەند مشتی لەیلە ژوانە پەنجە دەڵای سەرساڵە، هاوار لەو مەنیەتێ من هەردەم دایکت لە ماڵە، دایکیشت لە ماڵ نەبێ ماڵتان پڕ لە مناڵە، ئەڵێ بەرهەم بمێنە ئاخرەوە شەرساڵە، دەڵێ بەرهەم بمێنە ئاخرەوە شەرساڵە، شەیرە ژیانی منی دە ژیانی من زۆر تاڵە، کاگاراش خەباتە سەربەرزم بە بنەماڵە، حەزی لەو گۆرانیەیە نێوی بێ شوراواڵە، لە هەر شوێنێک بۆی بڵێم ئارازیش لەوێ نەبێت دەینێرم بە حەواڵە. جوانین لەی چەند ناشی ڕێک دڵی کارگای غەیبە، کوڕەکەی ژاران نەماوم ئێستا عەیبەم پێ عەیبە، دەنا هەڵم دەگر عالەم بیگوتایە مەیبە، دەنا ژوو هەڵم دەگر دنیا گوتبایە مەیبە، دەنا ژوو هەڵم دەگر عالەم گوتبایە مەیبە، شەوێ دەم گوت بەرهەم بە کەیفی خۆت لە لایبە، شەوێ دەم گوت بەرهەم بە کەیفی خۆت لە لایبە، هەورامان و یوسف خۆشمە ناو کوڕ و بابە، بۆ بەکری عەلایی کاک بەکری عەلایی بەرزترن لە ئەربەبە، بۆ محەممەد سەرکەوت بۆ محەممەد سەرکەوت دەڵێی ناوی من نابە، هاوڕێ سەرکەوت و بێ ناوەرد و سەر ئەسابە، ئەم بەندە بۆ ڕێباز بۆ ڕێبازی کەسابە، لە ڕۆژی خیرەتە بە سەد پیاوان حەسابە. ئەم بەندەی من تایبەتی بۆ ڕێبازی کەسابە، لە ڕۆژی خیرەتە بە 200 پیاوان حسابە. درژوایان لە ساڵە بەرهەم لێرە ژیانەکە، سەرپاپایم خۆشەوەن وەڵڵا تەواو ئەو خەڵکە، باغی کاک حەسەن شوارە خوا ئێرە ئاوەدانکە، یادی کاک بایزە شوار بۆیان دەبم بە شووکە، بۆ کاک بایزە شواریش بۆیان دەبم بە شووکە، سڵاو لە کاکە پێشەوە سڵاو لە کاکە پێشوازیش بژین یەکە بە یەکە، بۆ پێشواز و پێشەوە ئەو خوایە سەرکەوتیانکە، بۆ ئاسۆ چاوشینە لە دوشمنان بێباکە، سەیری ئاسۆ چاوشین لە دوور خێسەم لێ دەکە، دەڵێ بەرهەم شەمامی ناوی منی تێناکە، دیارە گەرژێکی قۆزە و لە دوشمنان بێباکە، ئەگەر ژنی نەهێناوە دوو عامە ژن مارەکە، ئەگەر ژنی نەهێناوە دوو عامە ژن مارەکە، ئەگەر ژنی شت هێناوە وەکوو من نەخۆت مەکە، سەکتە دەردی دوو ژنە ماڵە خۆت وێران مەکە، سەرتە دەردی دوو ژنە سەکتە دەردی دوو ژنە ماڵە خۆت کاول مەکە، کاکە هەوراز قەساب کاکە هەوراز قەساب کاکە هەوراز قەساب شێر بگرێ کەوڵی دەکە، کاکە هەوراز قەساب شێر بگرێ کەوڵی دەکە، پێم ئەو ژنی نەهێناوە. دوعامە ژوو داوایکە تەلەفۆنیەکەم بۆ بکە ژوو دێم لە بۆ حەفلەکە تەلەفۆنیەکەم بۆ بکە ژوو دێم لە بۆ حەفلەکە کاکە ئاشۆ شاشین هەرێمیش کوڕی چاکە کاگەرێم شەمامی لێت پیرۆز لە قەبەکە فەرق نییە برای منە فەرقی نییە برای منە چون هەرێم کوڕی چاکە بەرهەمدای مەشانازی بەو شێرە کوڕانە دەکە هەولێر ئاوەدان بێ هەولێر ئاوەدان بێ هەولێر ئاوەدان بێ چون لە دوشمن بێباکە بەس مالیکیەت دەیان عەبادی دەیان ناسێ کوڕی هەولێر چ دەکە عەبادی دەیان ناسێ کوڕی هەولێر چ دەکە شەڕەکەی پردێ لەی یادی شەڕەکەی پردێ بەرهەم لە یادی ناکە هەموو کورد و کوردستان شانازی بەوە دەکە مەردن کوڕە هەولێری ئەو خوایە سەرکەوتیانکە کە کوتت کوڕە هەولێری یەعنی پردێ و شەڕەکە کە کوتت کوڕە هەولێری یەعنی پردێ و شەڕەکە بۆ هەورامانە ڕیشە خواویستت بۆ گەورەکە دیسان بۆ ئاراژ و بۆ کاگارزانی ژمکە بۆ کاکارزانی ژمکە ئاراشی خەباتە ئەتۆش گلەی ملێمەکە بۆ بە سۆز و ئیناش بژین بە سۆز و ئیناش خۆشبن بۆ باوک و دایکە کانی سەرکەوتوو بێ کانی سەرکەوتوو بێ خدا عەمری درێژ کە. باخێکم بنیان نابوو ئاوم دەدا بە شەتڵ چەند ساڵ خۆم بۆ ماندوو کرد بژارم کرد شڵ بە شڵ لە دەست من یاساندەوە کە گەورە بوو بوو بە گوڵ کافرە و شنگە پانەت خوا دایناوە بۆ تەپڵ خۆشبەخت ئەو کەسەیە کە تۆ دەگرێ بە کەپڵ ماڵەکەم بڕوخێنن بە شەرمدا بە شۆفڵ دەست لەو ژوانیەت بەرنایە خوێنم دەرکەن بە بتڵ کا گەوراشی قەساب لە هیچ کەسێک ناکاشڵ بۆ سەرکەوتی گەردی بۆت دەڵێم بە ژیان و دڵ بۆ سەرکەوتی گەردی بۆت دەڵێم بە ژیان و دڵ پێم ئەوژنی نەهێناوە مرادی ببێ حاسڵ نەخریەشی هێناوە نەخریەشی هێناوە بەڵام بەتەمایە بەدڵ دەڵێ بیکا بەدوان دەڵێ دەیکەم بەدوان دەڵێ دەیکەم بەدوان پێم لە ماڵێش ناکاشڵ دەڵێ دەیکەم بەدوان پێم لە ماڵێش ناکاشڵ دەڵێ ئەو ئاواتەم شەربێ نەیبەمە ژێرگڵ دەڵێ ئەم ئاواتەم شەربێ نەیبەمە ژێرگڵ دەڵێ ئەم ئاواتەم وەڵا نایبەمە ژێرگڵ بۆ ئارام عەلافە بۆ تا بڵێم بە ژیان و دڵ کاگەریان شەمامی کاگەریان شەمامی کاگەریان شەمامی ڕێک نەخشاوە وەکو گوڵ هەرێم ژنی نەهێناوە مرادی ببێ حاسڵ بۆ خۆی کوڕی چاکە بۆی بێنن کچێکی ئاقڵ بۆ خۆی کوڕی چاکە بۆی بێنن کچێکی ئاقڵ. لێوە شوراوی ناوێ بۆ شوراوت لێداوە لێوە شوراوی ناوێ بۆ شوراوت لێداوە قوربانی ئەو شامەت بم ئاوا پڕپڕ لە ئاوە پێم وابێ یاری جوانم ئیمشەو بۆ من گریاوە بۆیە برا گەورەکەی لە شەرمم بووە و لێیداوە بۆیە برا گەورەکەی لە شەرمم بووە و لێیداوە کاک فەریق شراری کاک فەریق شراری بۆی دەنێرم ئەو شڵاوە کاک فەریق شراری بۆی دەنێرم ئەو شڵاوە کاک نازم ژراری بۆچی نەتانێناوە ئەی نازم ژراری بۆچی نەتانێناوە بۆ عەمرین گەردیە ئەوەی گەردیە پێم پیاوە بۆ ئاکۆی عەلافە دەستت خۆش و ماڵاوە دیسان کاکە ئاشۆ گەعدەکە بۆ تۆ کراوە بۆ ئاشۆ چاوشینە بۆ ئاشۆ چاوشینە خوا غیرەتی پێداوە گول نەیبڕنە و نایبڕێ تەرخانی لە سنگناوە کاگەریان شەمامی تەرەف کاگەریان شەمامی تەمە درێژ بێ ئەولاوە تەڕەفداری منە وا غیرەتی پێداوە سڵاو لە هەرێم بێ نەمرم بیکەین بەژاوە سڵاو لە هەرێم بێ بەندی من بەلێشاوە دەڵێن کاکە هەرێم وەڵڵا ژنی نەهێناوە. ئەو کچە بەختەوەرە کە بۆی دەبی بەزاوە. ڕۆژێک ببینم هەرێم ببێ بە باوە، نەمرم ڕۆژێک نابێ هەرێم ببێ بە باوە. بۆ حەفلەکەی هەرێم دەمێکە خۆم شازاوە. کاکە ڕێباش قەشاب، کاکە ڕێباش قەشاب، دەڵێی بۆم نەوتراوە. یانە سەرکەوت گەردی بۆ من خۆش بێ ئەولاوە. بەنیازی ژنی دووهەمە و کاکم یەکی هێناوە، بەنیازی ژنی دووهەمە و یەکەمیشی هێناوە. نۆبەی هەرێم مەبڕە بۆ کاکە هەرێم ماوە. حەفلە بۆ هەرێم دەکەین دەستور، دەستورێکمان پێداوە. ئەوجا حەفلەیە تۆش، ئینجا کە حەفلەیە تۆش بە شەرا و جووتەشاوە. بۆ کارزانی ژنکە، بۆ کارزانی ژنکە، بەندی من مەلێشاوە. کاگاراش خەباتە، کاگاراش خەباتە، نەمبینی بە خەتاوە. کاگاراش خەباتە، نەمبینی بە خەتاوە. دەڵێن شین و شایی هەموو شتێک بەدەستاوە. ئاراسی شەمیشە، ئاراسی شەمیشە، وەکوو شیای هەیبەت لە پشت بەرهەم وەستاوە. منیش خۆشم دەوێ کەس پێم نەڵێ ماستاوە. لێرەش کۆتایی دێنی دەوڵەت زیاد و ماڵاوە. لەشتان ساغ بێ و بە قوربانتان بم، سەرکەوتوو بن. لە کەم و کەسیمان ببورن، چاوتان ماچەکەین. زۆر بەخێر.